ئێستا ئەو دۆخەی ڕوودایە مەسە دەم و چاوی سوتایە، ئەو قورگەی سوتایە، نازم تیزابە ئیلا خوا دەزانێ، هیچ شتێک نازانم لەو شتەی. نان خواردن دەستە خوارێ، نە ئاو دەستە خوارێ، هیچ شتێک لە قەربی ناستە خوارێ. بە زۆر شکر الحمدلله دەستەکانی عەمەلیات کرا، ئێستا زۆر زۆر باشتر و سەلامەتە و بەتەمای خوای. دکتۆرەکان چی دەڵێن لەبارەی؟ دکتۆرەکان دەرێ ئیشەڵا بە زووترین کات باشتر دەبیت و بەتەمای ئەو خودای گەورەی و هیچ شتێکی دی ئەو منیە مەسەلە قسەکانی ئەوە بکەم. ئەو ڕوودانە بەلاو کە مەسەلەن هەندێک کەسێک هەیە نەحەز، هەندێک کەس هەیە دوعای خێر دەکات، هەموو شتێک ئەوە دەکاتن. یەک کەسێک نووسەتێ ئەوە ئەو کچە مردیە، نازانم براژنەکەم ئەوهای کردی، براژنەکەم هیچ شتێکی نەکردیە. بە خۆمان تشتێک کرا بەتەمای خۆناوی خۆم ئینا هەموو شتێک بە خۆ شکایەتەکەم کردیە. الحمدلله زۆر زۆر باشە و شکم لە هیچ کەسێکی نییە. ئەبەد کەس ئەوەم نەکرد، هیچ کەس ئەبەد کەس نییە، نا گومام لە کەسە نا شتێک، بە چاوی خۆم نەیتیە کەس لە دەرکەش نەبوو ئەو شتە ڕوودایە، کەس ئیلا خوا و ئەو کەسەکەم لێ بوو کەس نازانێ. ئەوە هەر بەس تیزابە، هیچ مواد تێدا نییە، ئەبەد بەس تیزابەکە ئیلا نازانم تیزابان کیمیایە، بەس بۆ گوتن نووسرا تیزاب، ئەمە نازانم هیچ شتێک ڕوودا نازانم. ئەبەد نا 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 نا، ئەمە خۆم هەم هۆستای بۆ ڕیمە الحمد کێشەمان لە کەس نیە، لەگە براکەم و لەگەی ئیش دەکەین و خۆشحاڵم ئەوەکم، بەس ئەمن ناوی کەسم نەدا نەت بە هیچ شتێکم نەکرد، مەسەلە براکانم و ئەوە براژنەکانم کەسم ناوی کەسم نا. الحمدلله زۆر زۆر باش و سەلامەتون، لەگەی دفاقین، لەگەی خۆشینە، لەگە ئامۆزاکەن، هەم کەسەوەین.